لە 24 کاتژمێری ڕابردوودا لە لەندەن کچێکی تەمەن 17 ساڵ و کوڕێکی 16 ساڵان بەگول لە کوژران، هەروەها لاوێکی دیکەش بەرچەقۆدرا. کوشتنەکان لە ماوەی جەژنی هەستانەوەی حەزەتی مەسیحدا ڕوویاندا و هاوڵاتیانی لەندەنی تووشی سەرسوڕمان کردووە. ئێرە ناوچەیەکی خراپ نییە و زۆر ئارامە و کێشەی تێدا نییە، هەر بۆیە من زۆر ترساوم و تووشی خۆرپە بووم کاتێک ئەم بەیانیە هاتمە دەرەوە و زانیم یەکێک لە دانیشتوانی ناوچەکەم کوژراوە. پۆلیسی شاری لەندەن لێکۆڵینەوە لە 37 کوشتن لە مانگی شوبات و ئازاری ئەم ساڵدا دەکات بە بەراورد بە تاوانی کوشتن لە شاری نیویۆرکی ئەمریکا. سدیق خان شارەداری لەندەن هۆکاری کوشتنەکان دەگەڕێنێتەوە بۆ کەمکردنەوەی بودجەی حکومەت و هەروەها ژمارەی پۆلیسی شارەکەش. ئەم ڕەخنەیە کە بەڕێوەبەری پێشووی پۆلیسی لەندەن لیرۆی لۆگن هەمان شتی گوتووە. ئەم شتانە نیشانەی سیستمێکە کەوا هەرس دێنێت. پێویستە ئێمە لەوە تێبگەین کە حکوومەت تاوانبارە، چونکە ئەوە حکوومەتە کە بودجەی بە بڕێکی زۆر کەم کردوتەوە و دەشبینیت کە ئاماری کوژراوان لە زیادبووندایە و حکوومەتیش دەستەوەستانە. حکوومەتی بەریتانیا بە توندی ئەم دەنگۆیانە ڕەت دەکاتەوە کە کەمکردنەوەی بودجە هۆکار بووبن. بەڕێوەبەری پۆلیسی لەندەن دەڵێت زۆری کوشتنەکان پەیوەندیان بە باندەکانی لاوانەوە هەیە، ئەوانەی لە سۆشیال میدیاکانەوە یەکتری بۆ کاری توندوتیژی هەندەدەن. مانگی ڕابردوو دەست بە کەمپینێک کرا بە ناوی ناوچەیەکی داماڵرا و لە چەقۆ بە مەبەستی بەکارهێنانی ڕووداوی ڕاستەقینە بۆ قایلکردنی لاوان لە مەترسیەکانی هەڵگرتنی چەقۆ. ئەو کەسانە لە خانەوادەی بێسەرە و بەرەن لەو ناوچانەی پڕن لە تاوان، یان لە خوێندن دەرکراون یان لەلایەن کەسانی بەتەمەنەوە هاان دەدرێن لە سەرەتای ژیانیاندا چەقۆ بۆشێنن یان چەک بەکاربێن و ئەوەش بکەنە دەستپێکی چوونە نێو باندێکەوە. لە ناوەڕاستی ساڵانی 1990ەوە ڕێژەی کوشتن لە شاری نیویۆرک بە ئەندازەیەکی زۆر کەمی کردووە. یاسادانەرانی بەریتانیا گەرەکیانە دەسەڵاتدارانی لەندەن لە هاوتایانی ئەمریکاییانەوە فێر ببن ئەوەی پێویستە بیگرنە بەر بۆ چارەسەرێکی گشتی تەندروست بۆ تاوانی توندوتیژی. بە بڕوای من هەندێک ناوچە هەن کەمێک زیاتر بە وشیاریەوە پێیدا تێدەپەڕیت، بەڵام ئەمەش بە شێوەیەکی ڕۆژانە نییە. سەرباری زیادبوونی ڕێژەی کوشتن، بەڵام ڕێژەی ساڵانەی کوشتن لە ساڵی 2017دا لە لەندەن لە نیوە کەمتر بووە بە بەراورد لەگەڵ شاری نیویۆرک.